ماوەی چەند ڕۆژێکە هاوڵاتیانی گەڕەکی فەرمانبەرانی باژێری کەلاری ناوەندی داری گرمیان کە گەڕەکەکەی ئەوان نزیک بە بازاری شارەکەیە و هاوکات بە یەکێ لە گەڕەکە گرانبەهاکانی کەلار دێتە ژمار ئاوی پیس دەخۆنەوە ئاوی ئەو گەڕەکە ماوەی چەند ڕۆژێکە تێکەڵ بە ئاوە ڕۆبووە خورمە ئاو ئەیرا تەقریبەن لەوەی هامێت هێمە جاری بێ دەو مایە زیاتر ئەمە حاڵەکەمانە ئاوەکەمان زۆر پیسە هەیە مۆزەفین زۆر ئاوەکەمان پیسە هەر مەتیقێ ئەم مەتیقێ ئەم دی ئەو دیوکشی ئاوەکەی پیسە هاوارەق لەبەرەو ئاوە پیسە و ناخورێتەوە ئێمە داوامان کرد لە داری ئاو هات هەڵیان کەن ئیسا ماوە مەجالەوە ماوە بزانن فەحسی بکەن بزان ئاوەکەی چۆنەوە چۆن نییە وەڵا ئاوەکەمان مەجالی شکاسە ناویوە مەجالی شکاسە ناویەوە هەر گواوە چ تێتە دەشتۆ و پیسی تێتە دەشتۆ و ناخورێتەوە وەڵا گۆڕیاوەرە وەڵا ئاو مەجالیە بەڵای ڕۆژی وا هەیە هەروەک لێر مەجارەکەی جیاوازێکی نییە بڕوا بکە بۆنەکەی بۆنی کلۆرەکە کلۆرەکە ڕوتی خۆی بخۆی لە ئاوەکە باشترێکە بۆنی پیسە ئەنجام جیازەکەی شیم هەیە خۆم لە ماڵەوە ئەم گەڕەکە تەقریبەن بە قاتی سەرەوە ماڵی تایە چل ماڵ چل پێنج ماڵی تایە هەل لە بەیانی تایارە و ئاوە ڕێیەکە ئەم ئاوەیانی ئاوەکە هیچ صاحب بێ ساحبی ئێرە مەترسی نەخۆشی هەیە لەم کاتایی سە مەترسی کولێرە و ئەمانە هەیە زیاتر لە جارێک کەناڵی ڕێگا پەیوەندی کرد بە بەڕێوەبەرایەتی ئاوی کەلارەوە لەسەر ئەو گرفتە بەڵام ئەوان وەڵامیان نەداینەوە هاوکات لای خۆشیەوە هەردی سەرکەوت وتە بێژی فەرمی قایمقامەتی کەلار هۆشداریدا بە هاوڵاتیانی ئەو گەڕەکە پەلە نەکەن لە خواردنەوەی ئەو ئاوە تاوەکو چارەسەری کێشە خەیان دەکرێت بۆیە لێرەوە لەبەی تەنامەبەرزەکەیەوە داوا لە هاوڵاتیان ئەەکەین دە ئەو ئاوا جارێ بەکار نێرنیان تو کولێرن ئەجا دوای سارکردنەوە بەکاری بێنن بۆ ئەوەی تووشی نەخۆشی کولێرە نەبن کە بەم دوانە لە چەند ناوچەیەکی عێراق وڵاو بووەتەوە تێکەڵبوونی ئاوی ئاوەڕۆ و پیسبوونی ئاوی خواردنەوەی هاوڵاتیان لە کاتێکدایە کە کولێرە وەکو نەخۆشیێکی مەترسیدار ئێستا هەڕەشە لە هاوڵاتیان دەکا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان